لەگەڵتان بەردەوام بین. لانەیە هەندێک جار هەست بکەی لەرزینێک لە دەستەکانتا هەیە، فەترەیەکە لەگەڵتا هەبێت، یاخود بۆ نمونە هەندێک جوڵەی ئاسایی ڕۆژانە هەیە پێشتر زۆر بە ئاسانی ئەنجامت ئەدا بەڵام لەوە بەدوا بینی گرفتت هەیە، بۆ نمونە قۆپچەیەکت بە زەحمەت بۆ داخرێ. ئەمڕۆ ڕۆژی جیهانی پارکینسۆنە. ئا ئەمانەی کە وتم هەندێک لە نیشانەکانی نەخۆشی پارکینسۆنە، لەوانەیە کاتێک باسی پارکینسۆن ئەکەن زیاتر خەیاڵتان بەرەو لای محەمەد عەلی کلەی بچێت، هەر ئەو وەرزشکارە بۆکسەرە بەناوبانگە ڕەشپێستە موسڵمانە کە بەشێکی زۆری ئێمە لەوانەیە ئەم ناوە زانستیە نەخۆشیەمان لە بارەی ئەم وەرزشکارە بەناوبانگەوە بیستبێ، بەڵام ئێستا ئەبینین کە هەندێک جاریش لە لای خۆمان کەسێک ئەڵێن تووشی پارکینسۆن بووە، جوڵەی ئاسایی جەستەی گۆڕانکاری بەسەرا هاتووە، هەڵسوکەوتی ڕۆژانەی گرفتی بۆ دروست بووە. جا ئێمە لە تەوەری ئەم بەشەمان لەبەر ئەوەی کە ڕۆژەکە تەرخان کراوە بۆی و هەروەها بابەتێکی تەندروستی زۆر گرنگە، هەر بۆیە ئەمانەوێت بە میواندارێتی بەڕێز دکتۆر ڕزگار حامید پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دەمار قسەی لەسەر کەین. دکتۆر گیان دکتۆر گیان فەرموو. فەرمووتە لامان. سڵاوتان لێ بێ. بەیانی باش دکتۆر بەخێر بێیت هەواڵێ بەخێر بێیت سەرچاو یاخوا بەخێر بێیت فەرموو بەخێر بێیت دکتۆر. بەڕێزم. جا دکتۆر من و سەرکۆ دنیایەک وەڵاهی خۆ کاک پشتیوان ڕاست دەکا ئەڵێ هەر سێکتان نیلیتان لەبەرایە شەو وەڵی پەیوەندیمان بەیەکەوە کردووە دکتۆر. ئەبوایە پێ جێی خۆی بوو. نا نا بەس هیچمان نەکردووە. هیچمان نەکردووە. تەلەپاتی. ئەها پەیوەندیەکان پەیوەندی با بڵێین تەلەفۆنی وەمانە نەبووە هەمووی بە هەر سوتفە بووە هەستی شەشەم ئیتر خۆی باڵە هەمووی ئەم بەیەکەوە جەوەشە پەیوەندی. نیلی و شتی شتێکی کراوە جوان بێ. شتێکی کراوە زۆریش جوانی ڕەنگێکی پێویستە. کەشخەشە دکتۆر نەک ئەوەی کە وەسفی خۆمان کەین لەبەرمان کردووە. بەر لێ بچیتە لای تەوەرەکە با لەگەڵ دکتۆریشا باسی چۆ بکەین ئەخ منیش دوێنێ چووی ویستم بۆ لە سەیران. دکتۆر ئەوە بڵێم بڵێم باسی سەیرانمان ئەکرد ئینجا لە پڕا هاتینە ناو تەوەرەکە. بەڵێ بەڵێ وەڵا دوێنێ من نەچووم بۆ سەیران من ئینسانێکم زۆر لە safe zone ی خۆمە یانی زۆر تاقەتی ئەوم نییە ئەو هەموو ئەدرینالینەوە هەموو کۆرتیزۆڵە بڕێژم چونکە ڕێگای ڕۆشتن و ڕێگای هاتنەوە ئیتر عادەتەن دەروونێ تێگا بەڕاستی بۆیە من پێشنیار بۆ هیچ کەسێ ناکەم لە جومعانا بچێ بۆ سەیران. ئا یانی ڕۆژەکانی تر ڕۆژی تر بچێ یانی بۆ جومعە نەچێ. ئا خۆی گرنگە وەی کەشەکە بگۆڕی ئینجا ئاخر کەشەکە ناگۆڕێ. نا مەبەستم لە ڕۆژەکانی ترە. ئا ڕۆژەکانی ترە المهمە. باش چونکە بەڕاستی هەم سەیران گرینگە وایە دکتۆر هێورمان ئەکاتەوە. زۆر زەرورە بەڵێ تەئکید. بە تایبەت بۆ ئێمە ها ئەڵێن خەم بە بادان و تۆزێ مێشک ساف کردن و. خۆی کەس تا کەس کەوتوە هەنێ کەسێ فعلەن چێژ لەو جەنجاڵیە ئەبینێ وا بچێ و ممارەسەی جەنجاڵەکەی خۆی بکا هەنێ کەسیش هەیە نا فعلەن حەزی لێیە لە چێشێکی ها دێترا بێ بۆیە ئەوانە زیاتر بێ ڕۆژانی تر شەمە تا پێنجشەمەیان هەیە بەڵام جومعان بەخوا بۆ ئێمە نابێ. جا سترێس و دڵەڕاوکێ و ئەمانە پێم وابێت بەشێکی زۆری نەخۆشیەکانی ئەم سەردەمە ڕیشەیەکی بەیەکەوە بەسراوەتەوە لانێ بۆ پارکینسۆنیش بەهامان شێوە بێت کە لەسەر ئەوە قساکەین بزانین ئەم سترێسە تا چەند دەورە بینێ دکتۆر بەڵام ئێستا وەکو خۆی پارکینسۆن تۆزێک لەسەری شتایکمان بیستوە بەڵام لەوانەیە زۆر نیشانەکانی یان خودی نەخۆشەکە شارەزایمان لەسەری نەبێت ئەگەر پێمان بڵێ ئەم نەخۆشیە چۆن نەخۆشیەکە؟ سەبارەت بە نەخۆشی پارکنسۆن یەکێکە لە ئاڵۆزترین نەخۆشییەکانی مێشک و دەمار کە ئێمە سوڵفەی بکەین. هەروەکو چۆن لە نەخۆشیە باتنیەکانا ئەڵێین نەخۆشی شەکرە یەکێکە لە ئاڵۆزترین نەخۆشیەکان کە زۆربەی ئەندامەکانی جەستە ئەگرێتەوە، پارکنسۆنیش تەقریبەن یەکێکە لەو نەخۆشیانەی زۆربەی ئەندامەکانی جەستە ئەگرێتەوە بە پێست و چاویشەوە. یانی پێشتر ئەیانوت ڕەنگە ئەم نەخۆشیە تووشی چاو نەبێ، تووشی پێست نەبێ، بەڵام ئێستا ئەوەی کە زانراوە ئەم نەخۆشیە ئەگونجێ تووشی چاویش ببێ و تووشی پێستیش ببێت. واتە بینین بۆ نموونە کەم ئەکاتەوە. بەڵێ بینین. سەبارەت بە نەخۆشیەکە یانزەی چوار هەموو ساڵێک کراوە بە ڕۆژی جیهانی نەخۆشی پارکنسۆن ئەویش لە دوای یەکەم زانا کە surgeon ێ بووە surgeon ێکی بەریتانی بوو یەکەم جار ئەم نەخۆشیەی باس کردووە کە لە پەنجەرەی شوقەکەیەوە سێری کۆمەڵی خەڵکی کردووە هەنێ موشکیلەی ڕۆشتنیان بۆ دروست بووە کە ئەم کەسانە زوعفیان نەبووە بەڵام موشکیلەکەیان لە خاوبوونەوەیا بووە بۆیە ئیتر لەو وەختە paper ێکی بڵاو کردۆتەوە لە ساڵی 1817 بە ناوی shaking palsy یعنی ئەم کەسانە بۆ پێشەوە ئەنوشتێنەوە و دۆ جۆرە لەرزینێکیان هەیە و لەگەڵیشیا خاوبنەوە. ڕۆژ بە ڕۆژ ئەم نەخۆشیە زیاتر لەسەری زانرا، بەتایبەتی لە سەدەی نۆزدەیەما کە ئیتر لە دوای جەنگی جیهانی یەکەمەوە کە توانرا تەشریحی ئەو شوێنانەی مێشک بکرێ کە دۆپامین تیایانە دابەزێ و نەخۆشیەکە تا ڕادەیەکی زۆر لێ. تێگەیشتنێکی زۆرمان بۆی هەیە لە ئێستایا و ئەگەر تەسنیفیشی بکەین بەو نەخۆشیانە حسێب بکرێت کە پێیان ئەوترێت neurodegenerative disease یانی ئەو نەخۆشیانەن کە بە هۆکارێکی موعەیەن نیورۆنەکان یان دەمارەکانی مێشک تووشی پوکانەوە یا تووشی تەلەفێکە بن کە بنە هۆی کەم دەردانی هەنێک مادە لە زمنیانە دۆپامین لە هەنێ شوێنی مێشکە و بە پێی ئەو شوێنی مێشکیش کە دۆپامینەکەی تیا کەمە بێتەوە کەسەکە ئاڕازی بۆ دروست دەبێت. و سەبارەت بە نەخۆشیەکە نەخۆشی پارکنسۆن یەکێکە لەو نەخۆشیانەی کە ئەتوانی من تەوەقوع یانی تەوەقوعی بکەی بۆ داهاتوو یانی پێشتر وا زانرا تاوەکو نیشانە جوڵەیەکان لە تۆیا دروست نەبێ نەخۆشیەکە توش نابێ بەڵام ئێستا وەی زانراوە ئەگونجێ تۆ پێش 20 ساڵ تەوەقوعی توشبوونی بە نەخۆشی پارکنسۆن بکەیت لەبەرئەوەی کە ئەم نەخۆشیە prodrome ی هەیە یانی پێش ئەوەی نەخۆشیەکە تیا دروست بێ کۆمەڵە نیشانە هەیە لە کەسەکانا دروست دەبێ ئەگەر بە شێوەیەک کورتی بکەمەوە یەکێک لەوانە ئیزتراباتەکانی خەوە کە پێیان وترە REM sleep disorder کە ئەمە یەکێکە لەو نیشانانەی کە زۆر متەوەقوعە کە تۆ موعەڕەز کا بۆی لە داهاتوە توشی نەخۆشی پارکنسۆن بی ئەم ئیزتراباتانە چیە؟ زۆربەی ئەم نەخۆشانە لە کاتی خەوا کە ئەچنە خەوی قووڵەوە جۆرێک لە خەبەربوونەوە یا وەکو جۆرێک لە هەلوەسە یا جۆرێک لە هاوارکردنیان بۆ دروست دەبێت لە نیوەی شەوا هەڵەستن خەبەریان نەبێتەوە. ئەمە نیشانەیەکی لە ساسەیە یان؟ لە ساسە نییە بەڵام تا ڕادەیەکی زۆر ئەتوانرێ ئەوەی کە لە عیلما باس کراوە 130% تۆ زیاتر موعەڕەز ئەکا بۆی تووش بووی. دکتۆر من جاران خەومە بینی لە پەیژەیەک سەرەکەوم لە پڕا کەومە خوارەوە لەگەڵ ئەوەی کا کەومە خوارەوە هەڵەسام لە خەو. نا ئەو جۆرە ئیزتراباتە بەو شێوەیە نییە یانی کە خەبەرت دەبێتەوە کەسەکە جاری وایە کەس ناناسێتەوە جاری وایە هاوارەکا جاری وایە acting out of dream ی هەیە یانی چی یانی لە کاتی خەو بینینە هەموو ئەو شتانەی کە لە خەوەکە ئەیبینێ وەکو ئەکتەرێک دەورە بینێت یانی دەست دەجوڵێنێ میوزیک لێیە یا وەکو قسەکانی ئەکاتەوە ئەمە تا ڕادەیەکی زۆرە بێ ئینسان کە ئەمەی هەبوو تا ڕادەیەک لێی بترسێ بڵێ گونجێ لە داهاتووە من تووشی نەخۆشی پارکنسۆن بم یەکێکی تر لەو نیشانانە کە گونجێ پێش 10 ساڵ تیا دروست بێ قەبزیەکی بێ هۆکارە یانی کەسەکە بە بێ هۆکار قەبزە یانی هیچ مشکلێکی تریشی نییە کەسەکە قەبزە گونجێ ئێمە لە داهاتووە تووشی ئەوە ببێ یەکێک لەوانە پێوتری autonomic dysfunction یانی کەسەکە بە بێ هۆکار زەختی دائەبەزێ یانی بە بێ هۆکار جاری وایە هەڵەسێتە سەر پێ چاوی لە ڕەشەوەیە دکتۆری دڵەکە دکتۆری باتنیەکە هیچ مشکیلەیشی نیە ئەمەش کەسەکە زیاتر معەڕەزەکە یەکێکی تر لەو نیشانانە کە بەهۆی کۆرۆناوە وەزعەکەمان لێ تێک چوو چونکە کۆرۆنا ڕاستەوخۆ ئەیا لە لە بۆنکردن پێشتر ئەگەر یەکێ بۆنکردنی لەدەست بایە ئیترە بوایە چاوەڕێی کردە تووشی نەخۆشی پارکنسۆن یان زەهایمەر ببێت، چونکە ڕاستەوخۆ پەیوەندییەکی ڕاستەوخۆی هەیە لەگەڵیا، بۆیە نەمانی بۆنە گونجێ پێش 10 ساڵ تۆ زیاتر موعەڕەز کا بۆ ئەوە. و ئەو کەسانەشی کە بە تەمەن ئاچن ئەگونجێ دوو ساڵ بۆ پێنج ساڵ پێش ئەوەی کە نیشانە جوڵەیەکانیان تیا دروست بێ، بابەتە دەروونیەکانیان تیا دروست بێ، لە زمنیانا دڵەڕاوکێ و خەمۆکی. ئنجا وەکو بە ڕێژەیەکی کەمتر ئەو نەخۆشیانەی کە هەلوەسەن ئینسان شت دکێتە بەرچاو. و لە زۆربەی حاڵەتەکانا نەخۆشی پارکنسۆن و جۆرە هەلوەسەی دروستیەکە هەلوەسەیەکی ترسناک نییە بۆیە کەسەکە ناچێ بۆ لای دکتۆری دەروونی. ئەبینی ئێستا من لەگەڵ تۆیا قسە ئەکەم ئەدینێ پشیلەیە لەوێوە ئەڕوا و نامێنێ یانی بۆیە زۆر جار بۆی کەسەکە وا هەست نەکا خۆشی موشکیلەیەکی دەروونی هەیە ئیهمالی ئەکا لەبەرئەوەی هیچ ترسناک نییە ئەگونجێ چەند جارێک لە ڕۆژێکا دووبارە بێتەوە ئەمەش وا لە تۆ ئەکا زیاتر موعەڕەز بی بۆی تووشی نەخۆشی باشە پارکنسۆن. دکتۆر ئەمانەی هەمووی باست کرد نیشانەن بۆوەی کە لە داهاتووە ئەمەمان تووش بێت چونکە زۆر کەس هەیە لەوانەیە ئێستا من زۆر جار ئەڵێم شتێک لێوە ڕۆی یاخود زۆر جار ئەڵێم بۆ نمونە بەرچاوم ڕەش ببێ ئەمانە لەوانەیە هیچ کێشەیەکیش نەبێ گەر پشکنین بکەم بەڵام بۆ داهاتوو تۆ چاوەڕێی ئەم نەخۆشیە بکەین. بەڵێ هەر کام لەم نیشانانە پێویستە بەردەوام بن. ئەگەر زۆر دووبارە بۆوە. ئەبێ بەردەوام بن، بە بەردەوامی ئێمە هەمان بێ ئەم شتە. یانی ناگرێ جارێ دوو جار لەبەری نانمان نەخواردوە، شەکرمان دابەزیوە، زەختمان دابەزیوە بڵێین نا لە داهاتووە تووشی نەخۆشی پارکنسۆن ئەبم. بۆیە پێویستە بە بەردەوامی ئێمە کێشەی خەومان هەبێ، بە بەردەوامی ئەو ماوەیە کە دڵتەنگیمان هەیە بۆنمان بە تەواوەتی نەمابێ. باشە باسی ئەوەت کرد ئەم نەخۆشیە بۆ کەسی بەساڵاچووە یاخو گەنجیش ئەگرێتەوە؟ ئەم نەخۆشیە دوو جۆری هەیە جۆریکیان پێیان ئەوترێ کە sporadic ەکەی پێڵن کە ئینسان لە خۆیەوە تووشی ئەبێ جا بەهۆی هەنێک فاکتەرەوە کە وا ئەکات تۆ زیاتر موعەڕەز بی و هەنێک جۆرێکیان هەیە بۆماوەیین یانی کۆمەڵێ جین دۆزراونەتەوە کە ئەم جینانە وا لە تۆ ئەکات تووشی نەخۆشیەکە بی ئەو کەسانەی کە بەهۆی بۆماوەییەوە تووشیان ئەبێ لە عومرێکی بچووکترا عادەتەن تووشیان ئەبێ لە عومری 40 ساڵ بەرەو سەرەوە دەست پێکا بەڵام عادەتەن نەخۆشیەکە ئەوی کە باوە نەخۆشی. بە ساڵاچوانە یانی ئێمە لە سەروو 65 ساڵەوە نەخۆشیەکەمان تیا دەرەکەوێت. و ئەو هۆکارانەش کە ئەگەر بە شێوەیەکی کورت زۆر زۆر باسی بکەم واکە ئێمە معەڕەز بین هۆکاری بیئیمان هەیە بەرکەوتنمان بەو بەو تۆکسینانەی کە لە ناو کە پیان وترێ particulate matter ی پێڵن لە ناو هەوا و پیسبوونی هەوا هەیە و زۆر کەس زانی کە بیر زۆر بەکارێنن بە تایبەتی ئەو بیرانەی کە ڕێژەیەکی زۆر مەنگەنیز و mercury ومانی تایە ئەمەش زیاتر lead و lead وانە زیاتر معەڕەزمان ئەکا بۆی توش بین بە نەخۆشی پارکنسۆن و کەسانش کە بەرکەوتنی سەریان زۆرە تۆ مەسەلەن ملاکمن یا وەکو ئەوانەی یاری ڕەگبیەکەن ئەمانەش زیاتر معەڕەزیان ئەکا بۆی کە توش بن بە نەخۆشیەکە و کۆمەڵ شتی تریش هەیە لینک یانی پەیوەندیەکی ڕاستەوخۆی پێوەی هەیە بۆ نمونە قەڵەوی ئەو کەسانەی کە تێکەڵی خەڵک نابن ینی social isolation یان هەیە و ئەو کەسانەشی کە جۆری دووەمی نەخۆشی شەکرەیان هەیە و بەرزەفشاری خوێنیان هەیە بۆ ماوەیەکی درێژخایەن و ئەو کەسانەش کە زیاتر lifestyle ێکی زۆر زۆر ناتەندروستیان هەیە ڕێژەیەکی زۆر چەوریە خۆن و جوڵەیان زۆر زۆر کەمە چەوریەکانی خوێنیان بە ڕێژەیەکی زۆر بە ماوەی چەند ساڵێک بەرزەبێتەوە و زۆر بە تایبەتی تریش لە وڵاتی ئێمە ئەوانەی کە لە لادێکانا یان لە گوندەکانا ژیانەکەن لەبەروی کە ئەوانی لە گوندەکانا ژیانەکەن معەڕەزن بۆ دوو شت یەکەم ئاوی بیر و کارێزەکان زۆر بخۆنەوە دووەمیش ئەوەی کە بەرکەوتنیان هەیە بە مێرو کوژەکانەوە ئەوەی کە بۆ گژو بۆ باخ بەکارێنرێ یاوەکو بۆ کوشتنی هەنێ مێرووی تر. عادەتەن ئەمە پێویستە ئێمە زۆر ئاگادار بین چونکە بەرکەوتنمان بۆی ڕاستەوخۆ تووشی نەخۆشیەکەمان ئەکات. و هەنێک هۆکاری تریش هەیە ئەمە جیناتن ئێمە ناتوانین هیچ دەستکاریان بکەین. و ئەوەشی زانراوە سەبارەت بەو هۆکارانەی کە واکا ئێمە کەمتر تووش ببینەوە کە پێیان ئەوترێ Primary Prevention ئەوەی کە زانراوە ئەگەر ئێمە uric acid مان لە خوێنا بەرز بێ گونجێ کەمتر ئێمە تووشمان ببێ و گەر جگەرەکێش بین کەمتر تووشمان ئەبێ. بۆیە جگەرەکێش بەڵێ بیت؟ ئەوانەی کە جگەرەکێشن کەمتر معەڕەزن بۆی کە تووشی نەخۆشی هەڵبەتە پارکنسۆن ئەمە بن ئەسڵەن پاساو نەبێ بۆ جگەرەکێشان یەک دنیا گرفتی تر دروست ئەکات دکتۆر. ئەمەم بۆیە باس کرد لەبەر شتێکی تۆزێک سەیرە یانی لە طوبا ئەم ئەم داتایە و چەند ساڵیش ئەم داتایە هەر ئاوا بە سابتی ماوەتەوە یانی یەکێک لەوانەی کە وا ئەکات تۆ تووشی نەخۆشی پارکنسۆن نەبیت بە ڕێژەیەکی زۆر جگەرەکێشانە. دکتۆر ئەوە نیە کە بۆ نمونە ئەها زۆر جار کەسێک گەر جگەرە کێشەی تر ئەمە لایەنێکی دەرونیە باوەڕێکە هەیە ناڵێن بۆ نمونە خەمەیەم بەبام خەم بەبادانەم ڕۆژانە زۆر یەڵێن یاخود بۆ نمونە تۆزێک هێوری ئەکاتەوە ئەمە هۆکار نیە مەبەستم وەکو ئەوەیە کە بیبەستمەوە بەوەی کە ئایا لایەنی دەرونیەکە نیە کە وا ئەکات مەبەستم لایەنی دەرونی بەگشتی دەورێک نیە بۆ ڕاستەوخۆ ئەوەی کە نەخۆشیە؟ سەلمێنراوە نیکۆتین لەناو مێشکا. نا نا بەرگری لە جگەرەکە مەکە دکتۆر مەبەستم بیبەستنەوە بە لایەنە دەروونیەکەوە. لەو ڕێگەیەوە نییە. ئەوەی کە سەلمێنراوە لە ڕێگەیەکی ڕاستەوخۆیە نیکۆتین ئەو ڕێژە نیکۆتینی ئێمە وەریەگرین لە ناو مێشکا وەکو جۆرە دەرمانێک ئیشەکا پێیان وترێ MAO inhibitor monoamine oxidase inhibitor کەواکە نەهێڵێ دۆپامین لە ناو مێشکا تێک بشکێ بە تایبەتی لەو شوێنانی کە نەخۆشی پارکنسۆن مەعروفە پێی. ئەمە لە مادەی خواردنی سروشتیا نییە؟ نیکۆتین لە ناو جگەرە و tobacco یا هەیە. نا مەبەستم ئەوەیە ناکرێت جێگرەوەیەکی تەندروستی بۆ بدۆزینەوە؟ بابە تەئکید ئێمە ئەگەر بێینە سەر خۆپارێزییەکان لە نەخۆشی پارکنسۆن یەکێک لەوانە خۆراکە. خۆراک باشترین خۆراک ئەو خۆراکەی کە پێی وترێ Mediterranean diet. کە بە شێوەیەکی گشتی بۆ زۆربەی نەخۆشییەکانی دڵ و شەکرە و هەموو ئەمانە کە سەلمێنراوە. ئەگەر بە کورتی باسی بکەم خۆراکە یانی چی؟ لە بابەتی کاربۆهێدرێتەکان ئێمە ئەم خۆراکە پێمان ئەڵێ ئێمە پێویستە هەموو ڕۆژێک ئەم خواردنانە بخۆین یانی بە ڕێژەیەکی زۆر باش میوە بە ڕێژەیەکی زۆر باش whole grain یانی ئەوەی کە پێوترێ گەنمی تەواو باشە دوورکەینەوە لە شەکری process کراوە شەکرانی کە خۆمان هەمانە دوورکەینەوە لە چەوری حەیوانی بە شێوەیەکی گشتی گۆشتی سوور مانگانە جارێک دوو جار ئەو پەڕی سێ جار بخورێ هەفتانە دوو جار ماسی بخورێ و ئەتوانرێ ئێمە ڕۆژانە مریشک بخورێ و لەگەڵیشا خوو بین بە تۆوی شتەکان یانی چەرەساتە تۆوی کوولەکەی هەچ تۆوێک کە تۆ بیدینی پێویستە بیخۆی و لەگەڵیشا خواردنەوەی ڕێژەیەکی باش لە چا و لەگەڵ coffee ئەویش سەلمێنراوە کە یەکێکە لە primary prevention ەکانی پارکنسۆن. باشە بەتایبەتی چای ڕەش لەمە چای ڕەش باشە. کۆمەڵێ بابەتی کە کە ڕۆژانە لەوانەیە خۆمان بەر گوێمان کەوتبێ تەقاندنی دەستەکانمان بۆ نموونە ئەمانە لەوانەیە ئەڵێ زۆر کەس هەیە دەبێتە هۆی لەرزینی دەستەکانی ئەمانە تا چەند پەیوەندی هەیە بەم بابەتەوە؟ پارکنسۆن نەخۆشییەکە لە مێشکەوە ئیعازەکە یەتە خوارەوە باشە. یانی ئێمە دەست بتەقێنین و نەتەقێنین هیچ لە مەوزوع ناگۆڕێ بەڵام ئەبێ ئەوەشمان لەبیر بێ پارکنسۆن. نیشانەکانمان هیچ باس نەکرد بەڵام ئەگەر بینە سەر نیشانە جوڵەیەکان یەکێک لەو نیشانانەی کە نیشانەکانی باس حەزەکە با نیشانەکان باس کەین سەرەوەش. نیشانەی پارکنسۆن ئێمە بە شێوەیەکی گشتی سێ نیشانەی سەرەکیمان هەیە یەکەمیان خاوبوونەوەیە پێویستە لە سا سەی نەخۆشەکان تۆ خاوبوونەوە هەبێ یانی لەرزین نییە خاوبوونەوەیە و لە 80% بۆ نەوەی نەخۆشەکان پێویستە لەرزینیان هەبێ ئەگونجێ تۆ لەرزینیشێ نەبێت و بە پارکنسۆن تەشخیس بکرێ ئەمە دووەم سێیەم ڕەقبوون ڕەقبوون چییە؟ جۆرێکە لە لە خاوبوونەوە و ڕەقبوون کە لە جومگەکانا دروست دەبێ بە تایبەتی لەو کاتەی کە یەکێک دەستی تۆ ئەجوڵێنێ کە پێوترێ passive movement ی پێڵێن. ئەم سێ نیشانەیە لەگەڵ هەنێ نیشانەی ترە کە وەکو کەوتن بە بێ هۆکار یا وەکو نەتوانین بە شێوەیەکی ڕێک وەستان و ئەو پێش نیشانانەی کە پێشتر باسم کرد هەموویان ئەگونجێ نیشانەی پارکنسۆن بن. پارکنسۆن لە نوکی پێمانەوە هەتاوەکو چاومان هەتا قژمان توشمانەبێ. ئێمە ئەو کەسانەی کە پارکنسۆنیان هەیە داتاکانیان سەلمانوە زیاتر کەچەڵترن لە خەڵکی تر. ئەو کەسانەی پارکنسۆنیان هەیە ئەگونجێ جۆرێک لە degeneration لە لە دەمارەکانی چاویانە دروست بێ جۆرێک لە چاوکزیان هەبێ. ئەگونجێ تووشی پێست ببێ جۆرێک لە زیاد عارەق کردنەوە یا کەم عارەق کردنەوە لەم کەسانە هەبێ بە تایبەتی عارەق کردنەوەی دەست و بنباڵ. و جۆرێک لە dermatitis هەیە پێوترێ هەوکردنی پێست پێوترێ seborrheic dermatitis سەیرەکەی ئەمانە زیاترە گونجێ لە خەڵکی تر چەورتر بن و لە بابەتی قسەکردن و زمانە ئەوە یەکێکە لە لە نیشانەکان کەسەکە قسەکردنی خاوە بێتەوە monotone ە سەبێ و کۆی بڵێ کە لەسەر لێوە قساکە و قوتدانیان تا کە گاتە قۆناغێکی advance قوتدانیان تێگەچێ و ئەم نەخۆشانە ئەوە پیای یەمە خوارەوە تا خوارەوە لە کاتی هەزمکردنی خواردنە زۆر بە زەحمەت هەزم هەزمیەکەن لەبەرەوەی کە دەرچەی کرانەوەی مەعیدەیان لە خەڵکی تر درەنگتر خاوە بێتەوە بۆیە زیاتر سێرەکی هەست بە بە قورسی لە مەعیدەیانانەکەن وەم نەخۆشانە ئەگونجێ لەرزین و خاوبوونەوەیان هەبێ کە بێتە هۆی تێکچوونی شکڵی دەستیان یا وەکو شکڵی جوڵ posture یان. چوار پێنج جۆری شکڵمان هەیە کە تووشی axial skeleton یان ئەبێ یانی کە زۆربەی نەخۆشەکان بۆ پێشەوە نوشتێنەوە بازێکیان بۆ لایەک ئەنوشتێنەوە هەنێکیان بەس سەریان بۆ پێشەوە نوشتاوەتەوە بە زەحمەت بۆیان بەرزەکرێتەوە بە تایبەتی لە کاتی ڕۆشتنا هەموو ئەمانە دەرەکەی سەیرەکی نەخۆشێکی پارکنسۆن ئەگەر دانیشێ نیە گونجێ یەکسەر قنجوقی دانیشێ بەڵام کە پێڵێ بڕۆ سەیرەکەی بەرەو پێشەوە ئەنوشتێتەوە و ئەگونجێ بۆ نمونە تووشی دەستمان ببێ شتێک هەیە پێڵێن striatal hand ی پێڵێن کە وەکو نەخۆشی ڕۆماتیزم دەرەکەی سەیرەکی جومگەکان لار ئەبێ بۆیە گونجێگە ئەو تەقینەش یەکێک بێ لەوانە بڵێ وەڵا بەهۆی تەقاندنەوە من پەنجەکانم وا لێ کردووە و بۆیە تووشی نەخۆشیەکە بووم. شتێک تر هەیە پێڵێن striatal toe بە بێ هۆکار سەیرەکەی پەنجە گەورەی قاچ و پەنجەکانی تر بە شێوەیەکی زۆر ناڕێک و ناشرین شکڵیان تێکەچێ کە ئەمە تا ڕادەیەکی زۆر نەزانراوە ئەم شتە بۆچی دروست دەبێ. بۆیە زۆر نیشانەی تریشمان هەیە کە بێجگە نیشانە جوڵەییەکان کە پێیان ئەوترێ ینی extra motor manifestation ەکانیان پێڵێن لە زمنیانە نەخۆشیە دەرونیەکانە کەەوە زۆر زۆر شایع لە نەخۆشی پارکنسۆنیان یەگونجێ لە سا سێ و نەخۆشانی پارکنسۆنیانێ یا خەمۆکی یان دڵەڕاوکێیان هەبێ و هەلوەسە بەشێکە لە نەخۆشیەکە تاوەکو ئێمە زیاتر بچینە پێشەوە زیاتر تووشی هەلوەسابین بە تایبەتی هەلوەسەی کە ئێمە بە چاوەی بینین و هەنێک بابەتی ناو ڕوخۆڵەشێک کە ئەم کەسانە زیاتر قەبزترن لە خەڵکی تر و کە نەخۆشیەکە ئەچێتە پێشەوە قەبزیەکەیان بە تەواوەتی ژیانیان لێ تاڵە. بەڵێ. زۆر باش. ئەمە بە شێوەیەکی گشتی بوو. دەستت خۆش بێت. دەستت خۆش بێت. وەکو چارەسەر، چارەسەر ئەکرێت یان چارەسەری چۆنە؟ خۆشبەختانە ئێمە جاران ئەمان و primary prevention نییە یانی ئەوەی کە ئێمە پێش ئەوەی نەخۆشەکەمان تووش ببێ خۆمان بپارێزین. خۆشبەختانە ئێستا ئەوە نەماوە. ئێمە گەر هەست بکەین یەکێکین لەو کەسانەی ئەگونجێ معەڕەز بین بۆ نەخۆشیەکە توانین lifestyle مان بەو شێوەی پێشووتر باسم کرد وای لێ بکەین هەر یەکە لەم point انەوە کە بە ڕێژەیەک تۆ دوور بخاتەوە لە نەخۆشیەکە یان ئەگەر تووشیشت بێ زۆر درەنگ تووشت بێ یان ئەگەر تووشیشت بووە بە شێوەیەکی زۆر خاو گەشە بکا نەخۆشیەکە باشە ئەمە پێوتێ primary prevention ینی خۆ پاراستنی سەرەتایی. بە نسبەت چارەسەرکردنەکەشەوە، چارەسەرکردنێکی زۆر زۆرمان هەیە، هەر لە دەرمانی حەبەوە بیگرە کە کەسەکە وەریەگرێ، هەتاوەکو جیهازە کە دائەنرێ و هەتاوەکو نەشتەرگەری. یانی ئاخر قۆناغ ئێمە قۆناغی نەشتەرگەریمان هەیە. نەشتەرگەری بەداخەوە لە وڵاتی ئێمەیە نییە ئەو جۆرە نەشتەرگەریە و ئەوەشی هەیە. لە بەشی خواروی عێراقە و جۆرێکە لە نەشتەرگەری کە تا ڕادەیەکی زۆر نەخۆشەکان ئیسفادەی لێ ناکەن لەبەروی جیهاز دانانرێ. ئەو جۆرە نەشتەرگەری پێ وترێت DBS جۆرە جیهازێکە دا لە ڕێی chip ێکی بچووکەوە چنە ناو شوێنێکی شوێنێک یا دوو شوێنی مێشکەوە کە نەشتەرگەریەکی تا ڕادەیەکی زۆر زۆر ئاڵۆز نییە. کەسەکە هۆشی بەخۆیەتی ئەو شوێنەی سەری کونەکەن و چنە ناوەوە ئەو chip ەی تا دیانێن و ئەبەسترێتەوە بە جیازێکەوە کە جۆرێک لە بارگەی موگناتیسی ئەنێرێ بۆ ئەو شوێنەی مێشک کە وا بکات زیاتر دۆپامین لەو شوێنەیا بڕێژرێ. واتە جوڵان ئاسایی ئەکاتەوە؟ تا ڕادەیەکی زۆر سەیری کە ئێمە دوو بوعدمان هەیە لەم مەسەلەی نەخۆشیە جۆرێکیان پێ وترێ neurodegeneration هەتا نەخۆشیەکە زیاتر بەرەو پێشەوە بڕوا کەسەکە ئەم شتانەی یەتە دواوە. ئەمە ئێمە ناتوانین ڕێگری لێ بکەین یانی تۆ ناتوانین ڕێگری لە نەخۆشیە بکەی بۆ منە زاکیرەی تێک نەچێ ناتوانین ڕێگری لەوە بکەی کە نەخۆشەکە بۆنی بۆ بگەڕێتەوە یا وەکو نەخۆشەکە وای لێ بکەی خەمۆکیەکەی نەبێ بەڵام نیشانە جوڵەیەکان تا ڕادەیەکی زۆر توانین ئێمە کۆنترۆڵ بکەین یان هیچ نەبێ وا بکەی کەسەکە بە شێوەیەکی ئاسایی لە ژیانا بژی. ئەوەی زۆر مهیمە لە سەرەتای نەخۆشیەکەوە نەخۆش کە دەرمان وەرەگرێت زۆر وەڵامێکی باشی بۆ بۆ دەرمانەکان هەیە. بەڵام بە پێی مروری زەمەن و زیاتر بەرەو پێشچوونی نەخۆشیەکە سەیرەکەی نەخۆشیەکە بە دەرمان کۆنترۆڵ نابێت بۆیە لە زۆربەی حاڵەتەکانا نەخۆش کە یەکەم جار ئەچێ بۆ بۆ لای دکتۆری یەکەم و سەیرەکەی بۆ منە مادۆپارێکی یاوەتێ زۆر پێی مورتاحە ئەڵێ بەخوا و دکتۆری یەکەم زۆر چاک بوو سەیرەکەی دکتۆرەکەی دووەمیان زۆر بە جوانتریش یانی نەخۆشیەکەی بۆ چارەسەر کردووە بەڵام دوای چەند ساڵ پێنج ساڵ بۆ منە دوای 10 ساڵ بەڵام هەر ناتوانی کۆنترۆڵی کەیت ئێمە کە گەشتینەوە قۆناغە کۆمەڵێک شتمان هەیە، لە زمنیانا عەمەلیاتی جەراحیمان هەیە، لە زمنیانا جۆرە دەرزیەکمان هەیە کە لە ژێر پێستەوە درێ، هەنێ جۆری دەرمانی ترمان هەیە کە ڕاستەوخۆ لە ڕێی tube ەوە کرێتە ناو ڕخۆڵە باریکەوە یان ناو مەعیدەوە بۆی وا بکا بە سەریعی نەخۆشەکە نیشانە جوڵەیەکانی باشتر بێت. باشە کەواتە دکتۆر ئەم نەخۆشیە وەکو زۆربەی نەخۆشیەکانی تر کە ڕۆژێکی بۆ دیاری کراوە لە سەر ئاستی جیهانا سایمە نەخۆشی جگەرمان هەیە بۆ نمونەش نەخۆشی شەکرەمان هەیە ئەمانە کە ساڵانە ڕۆژێکیان بۆ دیاری کراوە لەم ساڵەیا لە زۆربەی وڵاتەکانا ئەیانەوێت تازەترین چارەسەر بێننە پێشەوە ئەیانەوێت تازەترین هۆشیاری بێننە پێشەوە ئەیانەوێت بزانن ئەو کەسانەی کە توشبووی ئەوەن لە ساڵی ڕابردووە لەوانەیە ڕێنمایان و ئێستا شتی باشتریان وادی شەکرە وای لاتبوو ئامێرێکی زۆر زۆر گەورە بوو کە خەڵک دەستنیشانی پێکرد یاخود چارەسەری سەوای لیا تۆ کەسەکە خۆی بە خۆیەتی لە ماڵەکەی خۆیان چارەسەر بۆ خۆیەکە پارکینسۆن چووەتە چ قۆناغێکەوە و لای ئێمە ڕێژەی تووشبوون زۆرە یاخود کەمە و ئایا ژینگە و ئاو و هەوا کاریگەری و ئەو هەموو بابەتەی کە باست کرد ئێمە توانین لەم ڕۆژەیا هۆشیاری لەسەر وەرگرین کە بتوانین خۆمان بپارێزین؟ سەبارەت بە نەخۆشی پارکینسۆن داتایەکی ڕەسمیمان نییە لێرە بڵێین تاوەکو بەراوردی کەین بە داتا جیهانییەکان. بەڵام ئەوەی کە ئێمە خۆمان لە عیاداتەکانا ئەیبینین و نەخۆش زۆر ئەبینین ڕێژەکە تا ڕادەیەکی زۆر هاوسەنگە لەگەڵ ئەو ڕێژەی کە لە جیهانا هەیە و لە ئەمریکا و لە وڵاتانە هەیە کە وڵاتی پێشکەوتوون و بەرەوپێشچوونێکی زۆر زۆریش لەم نەخۆشیە هەیە و کۆمەڵێک دەرمانی زۆر زۆر تازە لەم نەخۆشیە ئێستا لە phase لە تاقیکردنەوەی سێیەمیان یانی ئەوەشیان تێپەڕاندوە کە لەسەر کۆمەڵێک مرۆڤی موعەیەن تاقی بکرێتەوە، ئێستا لەسەر کۆمەڵێک کۆمەڵێکی گەورەتر تاقیەکرێتەوە. خۆشبەختانە ڕەنگە لەم یەک دوو ساڵەیا هەنێک لەو دەرمانانەش بکرێنە بازاڕەوە. بەڵام ئەوەی کە تا ئێستاش پێگەیشتوین پێگەیشتنێکی زۆر زۆرە. لەبەری نەخۆشیەکە تۆ ئەوەشمان لەبیر بێ نەخۆشیەکە تووشی بەساڵاچووان ئەچێ ئەبێ و هەچ نەخۆشیەکیش کە تووشی بەتەمەنەکان بێ ئێمە کۆمەڵێک نیشانە یا کۆمەڵێک پیربوون هەیە کە لە فەسلەجەی بەشەرا دروست دەبێ ئێمە تۆ ناتوانین ئەو وەکو یەکێکی 20 ساڵی لێ بکەیتەوە بۆیە تا ڕادەیەکی زۆر ئەوەی کە ئێستاش پێی گەیشتوین پێگەیشتن یعنی داهێنانێکی زۆر زۆرە بەڕاستی یعنی چونکە ئەو نەخۆشانە سەرەکی نەخۆش هەیە لە 70 ساڵیا تووشێ بێ بە دەرمان و بە عیلاجەوە گونجێ تا 90 یعنی عومر بکا ئێ خۆ مرۆڤیش هەر یانی mean age ی بوون لە وڵاتێکی وەکو ئێمە 65 بۆ 67 ساڵە ژین ڕاستە. بۆیە تا ڕادەیەکی زۆر ئەوەی کە تا ئێستاش پێی گەیشتووین زیاتریش پێی نەگەین هەر باشە. ئیشەڵڵا هەمووان دەستت خۆش بێت دکتۆر. بێگومان ئەمەی کە زۆر زۆر گرنگە ئێمە بتوانین هۆشیاریەکان وەربگرین و باسی ئەو کۆمەڵە خواردنەو کرد باسی ئەو کۆمەڵە بابەتەو کرد کە پەیوەستە بە ژیانی ڕۆژانەمانەوە هەندێک لەو نیشانانە هەیە کە نابێ پشتگوێ بخرێ و بتوانین هەمووشی لە ڕێگەی ئێوەی پزیشکەوە بتوانین دەستنیشان کرێ نەوەکو ئێمە هەر شتێکمان بینی کەسێک کە بڵێ منیش وابم تۆ ئەم دەرمانە بخۆ باشە بینە دەرمانی زۆر جار باش نییە دەست خۆش بێت دکتۆر گیان سپاس بۆ ڕێنمایەکانت زۆر سپاس بۆ ئێوە ئەگەر شتێکت مابێ لە کۆتاییا پێمان بڵێیت. هیوای سەلامەتی بۆ هەموو نەخۆشانی پارکنسۆن هیوادارم. هەموویان ملزەم بن بە کاتی وەرگرتنی عیلاجەکانەوە، چونکە کاتی وەرگرتنی عیلاجەکان بۆ نەخۆشانە زۆر زەرورە، وەکو هیچ نەخۆشیەکی تر نیە. دەستت خۆش بێ زۆر زۆر سوپاس. بەردەوامە بین لەگەڵ بینەرەکانمان.